سەلاحەتە؟ ئارێ وەڵا. وش. کاکەوە ئەو پێکە پێ پێکە پێ. ئەوە مەکە کە دەست ناب مەکە بەخۆوە دەکوری. دەستی. لۆ مامە لۆ عەلی لۆ. کورە چ گەرمایە کاکە هەرداوە زیاد کە چمارت خرانە بێرەوە. زیاد کە کورە. ئەوە زیادکردن لە پشتۆیە لە پێشەوەیە. مندار سەرمایانە مندار. گەرمایانە. نازان بەس وای بکە بەشتای بۆ نازانی. دەمرم لێت دەمرم لێت. ئادی. نەمردی فۆک داژست. فوق مشروع مشروع مشهور. ئاوجە کاکە سڵاوتان لێبی. دەمەوێت پێتان برێم وەڵی ئەوەکەمان ڕەفز بووە سەفرەکەمان شێرۆ نەخۆشە و بەبێ شێرۆش سەفرە تامی نییە ونە دکتۆر تامی نییە و لۆیە سەفرەکەمان ڕەفز کردەوە ئینشەڵا هەفتەی ئایندە بی هەفتە شکە بی هەر کوەک بی سەفرە چ خۆش دەکەین بەس شێرۆ نەخۆشە و ئەمەش درمان نایە هەمومان بڕۆین و بەجێ بێنین چاوین گۆش ماچەکەم وەزن. ئەها کورە دڵە سوورەکەم قوربان دەبم کوێ هەلا مامە جان کوێ حاڵ قوربانی حەیرانم. باشی لەو دڵە سوورەی ئەی لەو دڵە سوورەی هەل هەل. سڵاوێکی لە کاک عەلی خۆشەویست لە کاک ئەحمەدی برانە ئەنگۆ جەواد دڵ ئەستوور. ئەرێ مام جواد ئەتوو بەس دڵت گەورەیە یان پێڵاوەکەشت؟ یان ئەوی گیان ئەوی گیان خۆ مام جواد پێڵاو ڕقم چەند لەبەر دەکەی؟ ها؟ دڵ گەورەتر بی باشترە نەک ڕۆح. No comment. دەڵێم گیانەکەم دەڵێم ڕقم چەند لە پێ دەکەی؟ دوو لە ڕووی سپانەکانیش. 44. مامە کەمەرت نا پێڵاوەکەت. ئەوە چیە؟ ئەوە چیە؟ والله تەواو نییە تو والله والله تەواو نییە.